دوای بەستنی پەمپە نوێکان و چاککردنەوەی بۆرییە شکاوەکەی هێڵی ئاوی دووی دوکان سلێمانی، بەڵێندرا کێشەی ئاو ئاسایی بێتەوە و گەڕەکەکانی دەرەوەی شەقامی بازنەی مەلیک مەحمود سێ ڕۆژ جارێک ئاویان پێبگات، بەڵام دانیشتوانی ئەو ناوچانە بە توندی ڕەخنە دەگرن و جەخت دەکەنەوە کە بەڵێنەکان نەهاتوونەتە دی و کێشەکە بەردەوامە. کە چاکیان کردەوە وتیان پەمپەکانیش داندراوە، ئاوەکە هەر باش نەبووە ی ئێوە و گەڕەکان؟ ئاو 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 تازە بۆ ئێمە نەهاتۆتەوە، لە شەمەوە ئاو نەهاتۆتەوە، شەمەکەی تر ئەم شەمەیە نا شەمەکەی تر. چ گەڕەکێکە؟ پێ ناڵێم پێڵێن گەڕەکی موکریانەکان وای پێڵێن ئەمە پێڵێن مەنتقەی بڵێ مەنتقەی فەجر مزگەوتی فەجر ئەو مەنتقەی پێڵێن دەست خۆش کاک حاجی ئاوایە ئیتر من پێ دەڵێم ئیتر نازانم ئەم گەڕەکە نازانم لەم ڕۆژانە بەناتۆ ئەم گەڕەکە لە جمعەکەی ترەوە ئەم جمعە ناکە جمعەکەی تر ئاوێن بۆ هەڵکراوە جمعەکەی تر ئەم گەڕەکەی کە ئێستا منی تیا وەستاوم ئێمە پێش ئەوەی پێش ئەوەی بۆرێکە بشتێ یەک کەڕ هەڵیان کرد یەک کەڕن ئیتر ئاو ناتۆتەوە لەو کەڕەتەوە. لەوەتەی شکاوە ئێشتا ناتێت. لەوەتەی شکاوە ناتێتەوە؟ نا. منیش مەبەستم ئەوەیە یانی بۆریەکە وتیان ئەوە شکاوە و دوایش وتیان پەمپمان گۆڕیوە لە دوای ئەوە ئاو بۆ ئێوە هاتۆتەوە ئەوە تقریبا سێ چوار ڕۆژە چاکراوە. لە دوای شکاندنەکە یەک جار هاتەوە. هاوڵاتیان دەڵێن، هێشتا دابەشکردنی ئاو ناڕێکە و ماوەی چاوەڕوانییەکان زۆر زیاترە لەوەی ڕاگەیەندراوە، لە بەرامبەردا پەیام لەسەر ئەم کێشەیە پەیوەندی کرد بە ئاوی سلێمانیەوە، بەڵام وەڵامی پەیوەندیەکان نەدرایەوە. وەکو ئەم گەڕەکە، گەڕەکی سروشت، کێشەی ئاوتان چارەسەر بووە؟ چارەسەر نەبوو تا ئێستا، نەخێر. ئەگەر بە بتوانێ ئەم هینەی کە یان لە ساڵ پەنجای کێشە چارەسەر بووە، ئەگەر بەردەوام بن یان جاران سێ ڕۆژ جارێ یا چوار ڕۆژ جارێ هەڵکەن زۆر باشە بێ ئەو کاتە. چارەسەر نەبوو ئێستا جاران لە هیچ هەموو گەڕەکانە سەرێک لە سەعات و نییە بۆ دوو سەعات بۆ سێ سەعات هەیە بەڵام لە ئێمە تەن ینی ئەو کاتە لەوان سێ ڕۆژ جارێ یاوان لەوانە ڕۆژنە ڕۆژ هەیان بێ بەس ئێمە سێرەکە هەفتەی جارێکیشە یەک سەعات هەڵێکن. پێرێ ئاومان کڕی 40 هەزارم پێیە ها داوای پەنجای شێکری وتم وەڵای برا گوناحە بۆ بەو پارەیە. دوای چەند ڕۆژ ئاوتان بۆ هاتەوە؟ هەر ڕۆژی پێچوو. هەشت ڕۆژ؟ ئەرێ وەڵا. سەرەڕای ئاڵوگۆڕی پەمپەکان و چاککردنەوەی بۆرییەکان، جیاوازی نێوان بەڵێنە فەرمییەکان و واقیعی سەر تانکی ماڵەکان بەردەوامە، هاوڵاتیان دەڵێن، هیچ کات بەڵێنەکان وەکو خۆی جێبەجێ ناکرێت و ساڵی ڕابردوو کە وشکەساڵی بوو دابەشکردنی ئاو لە سلێمانی زۆر باشتر بوو لەمساڵ. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.